لە حەوتەمین ساڵیادی شەهیدان ساکینە جانسز، فیدان دۆغان، لەیلا شایلمەز تەواوی شەهیدانی ڕێگای ئازادی ژن و گەلی کورد، مرۆڤایەتی بە گشتی بە بیر دەهێنینەوە. سەری ڕێز و نەوازان لە بەردەمیاندا دادەنوێنین. ئاشکرایە کە مرۆڤ بە هۆی کۆمەڵگا مرۆڤە، واتا مەرجێکی گرنگی مرۆڤبوون کۆمەڵگابوونە. بەڵام هەر کۆمەڵگایەکیش لەلایەن پێشەنگەکانەوە ئاتادار دەکرێنەوە، پێشەنگەکانیش لە ژیانیاندا پێشەنگی واتادانی ژیانن، مردنەکەشیان وانەی گرنگی ژیان ئازاد دەدەنە کۆمەڵگا، بەتایبەتی ئەگەر ئەم پێشەنگە ژن بێت، تەواو دەبنە فێرگەی ژیان. ژنان زیاتر دەتوانن کۆمەڵگای ڤەژین بکەن، هەر بۆیە سیستەمە زۆردار و دەسەڵاتدارەکان لە سەرەتاوە لە ژن دەدەن و لە رێگەی لێدان لە ژنەوە کۆمەڵگای ڕووبەڕووی زۆرترین کۆلایەتی دەکرێنەوە. گرێدراو بەم ڕاستیانەوە شەهیدانی شەهیدانی ژنانی پێشەنگ ئەگەرچی لە شوێنی جیاواز بن، بە فکر و ئایدیای جیاواز بن، بەڵام هەموویان یەک ئامانجیان هەبووە، ئەویش هەڵوەشاندنەوەی تەواوی زیهنیەتی کۆیلایەتی و داگیرکارییە کۆنگرەیەکانە. نموونەیشیان وەکوو ڕۆزا لۆکسەمبۆرگ و ساکینە جانسز و ڤیدان دۆغان، لەیلا شایلمز، دۆلی سێپتەمبەر و پاکیزە و سێوی و فاتمە. هەڤاڵ ساکینە جانسز یەکێکە لەو شۆڕشگێرانەی شۆڕشگێرە بوێرانەی کە لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و کوردستان یەکەمین ژنە کە لە یەکەمین هەنگاوە سەختەکانی شۆڕش و تێکۆشاندا جێگەی گرتووە و لە سەرەتای ساڵی حەفتاکانەوە دەستی بە کار تێکۆشان کردووە، یەکەمین ژنە کە لە دامەزراندنی پارتیەکانی سیاسیدا جێگەی گردووە. ساکینە جانسز وەکو دامەزرێنی پەکەکە، رێکخستن و پارتی ژنان و لەشکری ژنان وەکو پێشەنگی بەهێز سەدەی بیستەهەم دژی زیهنیەتی ناموسپەرستی و رەگەزپەرستایەتی وەستایەوە، لە ریزەوەی پێشەوەی بەرخودانی زینداندا بۆتە سیمبوڵ، وەکو سیاسەتمەدار و دیملۆماتکار و خەبات نەتەوە ئەنتەرناسیۆناڵی ژنان، وەکو بیرمەند و تئیۆری و زانی فکر و فەلسەفی ئازادی ژن، وەکو پراتیکارێکی فکر و ڕامانی ڕێبەر ئاپۆ، بووە بە گەنجینەی بزووتنەوەی ئازادیخوازانەی ژنان و هەموو شۆڕشی کوردستان. هەڤاڵ فیدان وەکو دیبلۆماتکارێکی نۆژەن، ڕادیکاڵ و خاوەن ئیدارەیەکی سەربازی سەربەخۆی ژنانە، ڕووبەڕووی هەموو سیاسەت نادیموکراتیەکانی سیستەمی سەرمایەداری بۆیەوە. لەیلا شانمز ئەو گەنجەی کە زۆر لە تەمەنی خۆی گەورەتر و تیژ بیری دەکردەوە، وەکو پێشەنگی گەنجانەی خاوەن ویژدان و نیشتمانپەروەر بە ئیرادەی گەنجانەوە، ژنانە لە پێشەوەی هەموو تێکۆشاندانەکاندا بووە، ئەمانە هەموویان ڕۆژ بە ڕۆژ بوونە هیوای گەل و ئاستەنگ لە بەردەم دوژمنانی گەلەکەمان و هەموو مرۆڤایەتی. هەر بۆیە هەر سێ ژنە شۆڕشگەر لە یەک لە 9 یەکی 2013 لە ناوەڕاستی پاریسدا بە دەستی دەوڵەتی تورکیا تیرۆر کران. سارا ڕۆژبین ڕۆناهی، ژن ژیان ئازادی. سارا ڕۆژبین ڕۆناهی، ژن ژیان ئازادی. نامرن شەهید نامرن.